سەگێک کاتە بەردەم درگاکەمان، ڕەش و ئەوانە بوو، تێکەڵ بوو، زۆرم خۆشەویست. هەموو جەوێ نانم بۆ ئەبرد، بیرم لێ کردەوە ناوم نا فستق. زۆرم خۆشەویست، هەموو نانم ئەیایە. زۆر زۆر بەدوای گەڕام، بانگم کرد، وتم فستق فستق، هیچ لێی نەبوو، زۆر خەفەتم خوارد. ساڵی 2018، سەرەتاکانی 2018، لەگەڵ هاوڕێکانم ڕێکخراوی پاکۆمان بۆ پاراستنی ئاژەڵانی کوردستان دامەزراندووە. ئەم ڕێکخراوە سەرەتا ئامانجی دروستبوونی هاوکاریکردنی ئاژەڵانی بێلانەی کوردستان بوو، چونکە ئەم ئاژەڵانە هیچ کەسێک نەبوو کە هاوکاریان بکە، هیچ کەسێک نەبوو کە سەرپەرشتیان بکە. کاتێک کە نەخۆش ئەکەوتن، کەس نەی ئەتوانی کە بیان هێنێت بۆ کلینیکە ڤێتەرنەریەکان یان نەخۆشخانەی ڤێتەرنەری حکومی. بۆیە بیرمان لە دروستکردنی ئەم ڕێکخراوە کردەوە و ئامانجی سەرەکیمان هاوکاریکردنی ئاژەڵەکان بوو، دروستکردنی پەناگەیەک بوو بۆ ئەم ئاژەڵانە، بۆ ئەوەی کە شوێنێک هەبێت کە سەلامەت بن تیایا و هۆشیارکردنەوەی کۆمەڵگەکەمان، بە تایبەتیش مناڵان کە لە خوێندنگەکانن، بۆ ئەوەی کە بزانن کە ئاژەڵانیش وەکو ئێمە هەستیان هەیە، هەست بە ئازار، تینوێتی، برسێتی ئەکەن و بە ئازاردانی ئەوان هیچ شتێکیان دەست ناکەوێت. جا بە پاڵکە یەکێکتان سکی بۆ بخورێنن. چەند ڕۆژێک پێش ئێستا حاڵەتێکمان بۆ هاو کە سەگێک بوو لە یەکێک لە گەڕەکەکانی شاری سلێمانیە کە بە ماسی حەو بە بۆری بە سێ کەس کەوتبوونە سەری و لێیان نابوو، قاچیان شکانبوو. کە تۆ شتێکی وا ئەبینی، بەڕاستی زانی کە ئێشتا کۆمەڵگەی ئێمە زۆر زۆری ماوە کە پێش بکەوێت لە ڕووی ئاژەڵ دۆستیەوە و لە ڕووی هاوکاریکردنی ئاژەڵەوە. ڕۆژێکیان لە مەکتەب هاتم هەوا سەگەکە لە بەردەم درگاکەی ئێمە بوو، زۆر جوان بوو. وتم دایکە ئەوە کڕیوتە؟ وتی نا، هی دەرەوەیە، بەڵام ئەها بۆ لای ئێمە، هەر ئەها بۆ لای ئێمە، ئێمەش هەر نانمان ئەیایە. ئەوەم کرد، وتم خوایە گیان زۆر سوپاس بۆ تۆ. ئەم کە دیار نەما، بە هەموو شوێنێک گەڕام، بە دایک و باوکم وت دیار نەمابوو. کاتێک کە هەر بەڕێزێک ئاژەڵێک ئەدۆزێتەوە، ئەتوانێت ئێمەی لێ ئاگادار بکاتەوە بۆ ئەوەی کە هاوکاری بکەین. ئەگەر خۆی بتوانێت کە بیهێنێت یەکێک لە کلینیکە ڤێتەرنەریەکان بۆ ئەوەی کە چارەسەری پێویستی بۆ بکرێت، ئەوە کارێکی زۆر باشە و چونکە بە تەنیا بە ڕێکخراوی پاکۆ یان بە هەر ڕێکخراوێکی تر ناکرێت کە بتوانن هاوکاری ئاژەڵان بکەن و بچن بۆ هاوکاریکردنیان، بۆیە پێویستمان بە هاوکاری خەڵکە لەم بابەتەیە. بە خۆشحاڵیەوە هەموو دکتۆرە ڤێتەرنەرەکان ئامادەن کە هاوکاری ئەم ئاژەڵە بکەن، زۆربەی زۆریان بە بێ بەرامبەر چارەسەری بۆ ئەکرێ و دوای ئەوە ئەتوانێت کە ڕێکخراوی ئێمەی لێ ئاگادار بکاتەوە، ڕێکخراوی پاکۆی لێ ئاگادار بکاتەوە، بۆ ئەوەی کە دابنرێت بۆ بەخشین و بتوانین کە ماڵێکی گونجاوی بۆ بدۆزینەوە و ئەگەر پێویستی بە چارەسەر و چاودێری بوو، هەوڵ بەین کەسێکی بۆ بدۆزینەوە کە foster ی کات و ئاگای لێ بێت. کاتێک کە دۆخی تەندروستی جێگیر بوو و زانیمان کە کێشەی نییە و کەسی شارەزا. بە باشی ئاگای لێ بوو، دوای ئەتوانرێ بدرێت بە کەسێک کە بەخێوی کات. کاتێک کە کەسێک ئەیەوێ ئاژەڵێک بەخێو بکات ئەبێت چەند پرسیارێک لە خۆی بکات یەکەم شت ئایا زانیاری تەواوی هەیە لەسەر ئەم ئاژەڵە بۆ نمونە کاتێک کە تۆ پشیلە بەخێو ئەکەیت پشیلە پێویستی بە چەند پێداویستیەکە ئایا ئەتوانی ئەم پێداویستیانی بۆ دابینکەی چەند تەبیعەتێکی تایبەتی خۆی هەیە پشیلە کە یاریە کات چ نەیات ئایا ئامادەی ئەم ئەم شتانە قوبوڵ بکەیت کەسێک هەیە بە هەموو ڕۆژەکە لە ئیشە لە بەیانی تا ئێوارە و ئەشیەوێ سەگ بەخێوکە فکرەیەکی گونجاو نییە چونکە تۆ بە ڕۆژ هیلاک ئەبی بە شەو یەیتەوە ئەگەر سەگەکەت کەسی لەلا نەبێت و نەتوانی بیبی بۆ پیاسە نەتوانی یاری لەگەڵ بکەیت ئەم سەگە لە ڕووی تەندروستی و دروستیەوە کێشەی بۆ دروست ئەبێت تووشی کەئابە ئەبێت بۆیە بێت پێش بەخێوکردنی هەر ئاژەڵێک پرسیارکی لەگەڵە گونجاوە. یەکسەر بیخەرە ناو قوتووەهینەوە قەپاکەتەوە. بە سێ ڕۆژە بێ مردووە بە. بەپێی کاری ڕێکخراوەی ئێمە و کاری کلینیکیش چەنەها حاڵەت هەیە کە لە کوردستان و لە سلێمانیش بە تایبەتی ئەیبینین. زۆربەی زۆریان بەهۆی شۆفێری ناشارەزا و نابەرپرسەوە دروست ئەبن یانی پشیلەیە یان سەگە سیارە لێ یاوە بەبێ ئەوەی کە ئەم شۆفێرە بەرپرسیارەتی ئەو هەڵبگرە کە بە خاوی لێ بخورێ یان سەیرێکی چواردەوری خۆی کا چونکە ئەم ئاژەڵانە توانای ئەوەیان نییە کە ئەو سەیری جادەکە بکات پێشەوەی کە بپەڕێتەوە بەڵام شۆفێرەکە توانای ئەوەی هەیە کە ئاگادار بێ بەڵام بەداخەوە شۆفێری ئێمە زۆربەیان نابەرپرسن. حاڵەتێکی تر کە زۆر بۆمانیەت ئەویش ئەوەیە دەستشکان یان قاچشکانی پشیلە یان سەگ بەهۆی لێدانی مناڵەوە یان لێدانی گەورەشەوە هەنێکات. بەڵام لە چەنەها شوێنی تریش چەنەها حاڵەتمان هەیە کە کەسەکان هاوکاری ئاژەڵەکانەکەن. یا بۆنمونە ئەم بەچکە پشیلەی کە ئەیبینین ئەمە لە دایکەکەی جیابۆتەوە هێناویانە لە بەردەم کلینیک فڕێدراوە ئەمڕۆ بە سودفە توانیمان بیدۆزینەوە بیبینین کاتێک کە تۆ شتێکی وا ئەبینیت ڕاستە ئەم کەسە هاوکاری کردووە بەڵام بۆ لە دایکەکەی جیا ئەکەیتەوە کاتێک کە دایکی خۆی هەیە ئەم بەچکەی سەگی بچکۆلە لە دایکەکەی جیا ئەکەنەوە کە لە تەمەنێکە کە ئەبێ شیر بخوات بۆیە بێ ئەمە ئاگاداری ئەو حاڵەتانە بین و هەوڵی وشیارکردنەوەی کۆمەڵگا بین بۆ ئەوەی کە بتوانین زیاتر ئاژەڵ دۆست بین و یارمەتی ئاژەڵەکان بدەین. ڕێکخراوی پاکۆ چەنەها کەسی خۆبەخشی تایە، ڕاستە ئێمە ژمارەمان زۆر نییە، بەڵام بەهۆی چالاکی خۆبەخشەکانەوە کە لە چەند ئاست و پلەیەکی جیاوازەوە لە خوێندکاری قۆناغەکانی ناوەندی و دواناوەندیەوە لەگەڵمانن، هەتاوەکو مامۆستای زانکۆ و چەنەها کەسی تریش کاریەکە و پلە و پایەکی جیاوازی هەیە و کارێکی جیاواز و پیشەیەکی جیاوازی هەیە سەرەڕای مەشغوڵ بوونیان بە ژیانی تایبەتی خۆیانەوە بە ئیشەکانی خۆیانەوە ئێمە هەوڵمان ناوە هەمومان پێکەوە بتوانین وەکو network ێک دروست بکەین بۆ ئەوەی کە هاوکاری زۆرترین ژمارەی ئاژەڵ بکەین. سەگێکم بۆ بێنە وێستگە بێ سپی بێ جوان بێ. ئەمێ جێگەی فستق بگرێتەوە بێ تاقەت. سوودەکانی بەخێوکردنی ئاژەڵ لە چەند لایەک لە چەند لایەنێکەوە ئەتوانین ئەم سوودانە باس بکەین. یەکەم شت نەمانی سترێس و ئارامی دەروونی بۆ کەسەکان چونکە کاتێک کە ئاژەڵێک بەخێو ئەکەیت ئەبێتە هۆی ئەوەی کە سترێسەکەت لابچێ سپۆنە ئەم پشیلەیە ئەبینی ئاو ئەخوایەت ئەچێت لەخۆتەوە ئارامیەکە پێ بەخشێت هەستەکەی لە ناو ماڵەکەی حرەکەیەک هەیە هەستەکەی کە شتێک هەیە کۆمەڵێک حرەکات ئەکەن جوڵە ئەکەن چ سەگ بێت چ پشیلە بێت چ باڵندە بێت کە ئەبێتە هۆی دڵخۆشی بۆ هەموو خێزانەکە و و کاتێکیش کە بە تایبەتی پشیلە باسکەین کاتێک کە ئەم پشیلەیە سەوتێکی تایبەتی خۆی هەیە بە کوردی پێڵێن مڕەمڕ یان purring کاتێک کە یەتە باوشت و ئەو purring ە ئەکا لەرەلەرێکی تایبەتی هەیە کە ئەبێتە هۆی نەمانی ئازاری جومگەکان ڕێکخستنی لێدانی دڵ، بەرزبوونەوەی بەرگری لەش، لە زۆر کاتا ئەم سوودانەی هەیە. کاتێک کە سەگێک بەخێوەکا ئەو کەسە ئەبێتە هۆی باشترکردنی تەندروستی جەستەیی، چونکە تۆ بەم سەگە ڕۆژانە سەعاتێک بۆ دوو سەعات بیبەیتە دەرەوە بۆ پیاسە، کاتێک کە تۆ مەجبوری کە سەگە نەبێت لەوەچێ نەچیتە دەرەوە کە ئەو پیاسەیە بکەیت، بەڵام کە سەگە هەبوو بە مەجبوری دوو سەعات ڕیازت بۆ زیا ئەبێت ڕۆژانە. بۆیە تەندروستی دڵ و کۆئەندامی سوڕان زۆر زۆر باشەکە و لە مناڵە بە تایبەتی هەستی بەرپرسیارەتی زیا ئەکات بۆ ئەو مناڵە چونکە تۆ مناڵەکەت فێرەکەی کاتێکە پشیلەیەک یا سەگێک یا باڵندەیەکی هەبوو کە ڕۆژانە پێویستی بە خواردنە ڕۆژانە پێویستی بە پاککردنەوەیە وای لێ ئەکەی کە هاوبەشیت بکات لەم ئیشانەیە نەک ئەرکەکە خۆت بیخەیتە سەر هەمووی بیخەیتە ئەستۆی خۆت. بۆیە کاتێک کە بەشداری کرد هەستێکی بەرپرسیارەتیە بێت ئەزانێت کە ئەگەر ئەو خواردن نەیە بە ئاژەڵەکە ئەو ئاژەڵەی لەواچێ بمرێ لە برسا بۆیە ئەو هەستی بەرپرسیارێتیە زیاد ئەبێ لە مناڵە.